هیلری کلینتنی دیموکرات که امیدوار بود ببته یکم جن که پستی سرکاتی ور بگرید روزی چهارشنبه دانی به شکستکی هینا چند کاتژمێرێک پاش ئەوەی دۆنالد ترامپ سەرکەوتنەکەی راگەیاند که لەبیستی مانجی یەک دەبتە 45مین سەرۆکی ئەمریکا. کلینتن بەلایەنگرانی خۆی گوت ئێمە دەبێت بەرامبەر بە ترامپ بیرکراوە بین و دەرفەتی پێبدەین ڕێبەراتی بکات. We have seen that our nation is more deeply. ئێمە ئەوەمان بینیوە کە نیشتیمانەکەمان زیاتر لەوەی بیرمالیە دەکردەوە دابەش بووە. بەڵام هێشتاش باوەڕم بە ئەمریکا و هەر باوەڕشم پێ دەبێت. ئەگەر ئێوەش بە هەمان شێوە باوەڕی پێ بکەن، ئەوا دەبێت ئەو دەرئەنجامە قبول بکەین و بڕوانینە ئایندا. دوابەدوای ئەو شێوە چاکسازیەی کلینتن سەرۆک ئۆباما لە کۆشی سپی لە وتارێکی کوردا داوای لە وڵات کرد کە پشتی ترامپ بگرن وەک سەرۆکی داهاتووی ئەمریکا. Democrats first. ئێمە لە پێشدا دیموکرات نین، لە پێشدا کۆماری نین، بەڵکو لە پێشدا ئەمریکایی و نیشتمان پەروەرین. ئێمە هەمومان هەرچی باش بێت بۆ وڵاتەکەمان دەوێت. من هەر ئەوەشم بیست لە تێبینیەکانی شەوی ڕابردووی ترامپ و هەر ئەوەشم بیست کاتێک ڕاستەوخۆ قسەم لەگەڵ کردو بەو خۆشحاڵم. تێبینیە چاکسازیەکەی ترامپ زوویەکی چوارشەمە لە وتاری سەرکەوتنەکەیدا دەربڕا. For those who have chosen not to support me in the past, of which بۆ ئەوانەی لە ڕابردوو نانویست پشتیوانیم لێ بکەن، کەژمارەیان هەرچەندە کەم بوو، داواتان لێ دەکەم ڕێنماییم بکەن و یارمەتیم بدەن تاکو پێکەوە کار بکەین و وڵاتە وەزنەکەمان یەک بخەینەوە. کۆنگریس کە لەژێر کۆنتڕۆڵی کۆماریەکاندایە دەرفەتێکی چاکە بۆ ترامپ بوو، ئەمەش جێگای خۆشحاڵی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانە. ترامپ بە شێوەیەک هەستی بە ناڕەزایەتی خەڵکەکە کرد کە کەس بەو شێوەیە هەستی پێ نەکرد بوو. ئەو سیاسەتەکانی سەراوبنکردن و ئێستا ترامپ ڕێبەرایەتی حکوومەتێکی یەکگرتووی کۆماریەکان دەکات. بەشێکی گەورەی سەرکەوتنەکەی ترامپ دەگەڕێتەوە بۆ شەپۆلێکی دەنگدرانی ئەو چینە کرێکارە سپیانەی کە لە کێشەکانی ئابووری بێزار بوون. ئەو خەڵکە ناڕازی بوون لە کەڵەکەبوونی کاریگەریەکانی هەرەسێنانی دراوی لە ساڵی 2008، هەروەها گۆڕانکاری لە ئابووری ئەمریکا و هەبوونی کاریگەری لەسەر کرێکاران و کەسانی ئاسایی لە دەیان ساڵی ڕابردوودا. بیرڕاوەگرتنەکانی بەر لە هەڵبژاردن دەستە باڵایەکیان بە کلینتندا و شارەزای بواری بیرڕاوەگرتنەکان مۆلی رێنالدز دەڵێت ئەمەش دەبتە مایەی لێکۆڵنەوەیەکی زۆر لەسەر دەستگاکانی بیرڕاوەگرتن و توێژەرانی سیاسی. هەرکە کلینتن لە شانەوەی سیاسی دەردەچێت، ئێستا ترامپ دەبێت سەنجی بخاتە سەر پێکەنانی بەڕێوەبەرایەتی چینی نوێ.